إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ئیماندارانی خۆشەویست، خوشک و برا بەڕێزەکانم، ئەمڕۆ إن شاء الله باسی یاسایەکی تر لە یاسا قورئانیەکان ئەکەین کە بنەمایەک لە بنەما سەرەکیەکانی قورئان و ئایینی پیرۆزی ئیسلام، کە ئەویش یاسای ژمارە 39ە. فەرمایشتی خوای پەروەردگارە لە قورئانی پیرۆزا لە سورەتی النحلە ئایەتی 90، خوای تعالی ئەفەرمێ ان اللە یامر بالعدل، واتا خوای پەروەردگار فرمان ئەکا بە دادگەری، بە عەدالەت. عدل ئەوەیە اعطاء کل ذی حق حقه، حەقی هەموو شتێک بدەی وەکو خۆی، وەکو پێویست. طبعا هەر لە ئایەتەکە خوای تعالی کە باسی عەدلەکە، لەولاشەوە باسی بەغیەکە، یعنی زوڵم. عەدل دژی زوڵمە، عەدل دژی زوڵمە. عەدل سیفەتێکی ئیلاهیە خۆشەویستەکانم، خودا لە خۆیا ئەم عەدالەتەی جێبەجێ کردووە، ئەفەرمێ ان اللە لا یظلم مثقال ذرە، سورەتی نیسا ئایەتی 40، خوای تعالی مسقاڵە گەردیلەیە زوڵم ناکا. تەواو. هەروەها لە سورەت یونس ئایەتی 44 ئەفەرمێ ان اللە لا یظلم الناس شیئا، هەرگیز خوای تعالی ستەم لە هیچ کەسێک ناکا و بە کەمترین ستەم نایکا، هیچ، شیئا یعنی شیء یعنی کەمترین شت خوای تعالی ستەم ناکا. ئەبو ذەڕی غیفاری لە حەدیثێکی صەحیحە کە ئیمامی موسلم بۆمان ئەیگێڕێتەوە لە ژمارە 2577 ئەفەرموێ پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیە وسلم لە پەروەردگاریەوە، یەعنی حەدیسەکە حەدیسی قودسی پێ ئەوترێ، فەرمایشتی خوایە، پێغەمبەر ئەیگێڕێتەوە بۆ ئێمە، ئەفەرموێ خوای تەعالا فەرمووی یا عیبادی، ئەی بەندەکانم، ئەی بەندەکانم، ئیتر بە هەموو نەوع، هەموو بەندەکانی خوا، خوای تەعالا ڕوویان تێکا ئەفەرموێ انی حرمت الظلم علی نفسی، ئەفەرموێ من زوڵمم لەسەر نەفسی خۆم حەرام کردووە، خوا ئەفەرموێ من زوڵمم لەسەر نەفسی خۆم حەرام کردووە، وجعلته بینکم محرما، وە لە نێوانی ئێوەشا زوڵم و ستەمم حەرام کردووە، یەکەم جار لەسەر خۆم حەرامم کردووە، دوای ئەوە لەسەر ئێوە و لە نێوانی ئێوەیشا زوڵمم حەرام کردووە، فلا تظالموا، دە زوڵم لە یەک مەکەن، ستەم لە یەک مەکەن. بۆیە خوای تعالی کاتێ ئەفەرمێ ان اللە یامر بالعدل، ئەمە شتی زۆر زۆر ئەگەیەنێت، چون هەموو ژیان لەسەر ئەمە دامەزراوە، ئەساسی هەرچی موڵکایەتیەک هەیە، هەرچی پادشایەتیەک هەیە، هەرچی کار، هەرچی حکومەت و دەوڵەتێک هەیە، بۆ ئەوەی ئەو دەوڵەتە پارێزراو بێ پێویستە عەدالەتی تیا بەرپا بکرێ. بۆیە زۆر گرنگە ئەم مەوزوعە، وە سەرەتای عەدالەتیش یەعنی ئەوەیە کە لەگەڵ خوا عادل بی، تۆ عادل بی لەگەڵ خوا. بۆ بەچی یەعنی بەچی عادل بی لەگەڵ خوا؟ بەوەی کە بیپەرستی، شەریکی بۆ قەرار نەدەی، شوکری بکەی. خۆشەویستان، خوا هەموو شتێکی بە تۆ داوە، هەموو شتێکی بە تۆ داوە، یەعنی یەک نیعمەت نییە، ئێسە بیەرە خەیاڵت بیرکەرەوە، یەک نیعمەت نییە لە تۆیا هەبێ ئیلا بەخششی خواییە، یەک کەسێکی تر پێ بڵێ ئەو بە تۆ بەخشیوێتی. ئەی برا مەعقولە خوا هەموو شتێکی بە تۆ داوە، دوای ئەوە تۆ ئەڕۆی شەریک بۆ خوا قەرارەدەی، غەیری خوا ئەپەرستی؟ ئەمە مەعقول نییە براینە، ئەمە مەعقول نییە. بۆیە لوقمانی حەکیم کاتێ نەسیحەتی کوڕەکەی ئەکا و خوای تەعالایش لە قورئانا بۆمانی تۆمار ئەکا، یەعنی تەسجیلی کردووە خوای تەعالا، خوای تەعالا قسەی گشت کەسێکی تەسجیل نەکردووە، یەکێ لەو کەسانە کە قسەکانی تەسجیل کردووە خوای تەعالا لە قورئانا لوقمانی حەکیمە، یەک سورەتی قورئانی بەناو ئەوە ناوناوە کە بریتیە لە سورەتی لوقمان. خوای تەعالا لەسەر زمانی لوقمان نەسیحەتی کوڕەکەی ئەکا ئەفەرمێ کوڕم. شەریک بۆ خوا قەرار مەدە، ان الشرک لظلم عظیم، شەریک قەراردان بۆ خوا گەورەترین زوڵمە، گەورەترین ستەمە تۆ ئەیکەی. تۆ یەعنی مەعقولە خوایە هەموو شتێکی بە تۆ داوە ئەڕۆی غەیری خوا پەرستی؟ ناکرێ. بۆیە پێویستە ئینسان شوکری خوا بکات لەسەر نیعمەتەکانی و گەورەترینەکەشی ئەوەیە کە غەیری خوا نەپەرستی بەس عیبادەتی خوا بکەی بەس پەرستش بۆ خوا بکەی ئەگەر شەریکت قەراردا گەورەترین زوڵمت کردووە. ئەمە زۆر گرنگە. لە حەدیثە هاتووە پرسیاریان لە رسول اللە کرد صلی اللە علیه وسلم چی گوناحێ زۆر زۆر گەورەیە؟ فەرمووی ان تجعل للە ندا وهو خلقک. فەرمووی ئەوەیە کە تۆ شەریک بۆ خوا قەرار دەی لە کاتێکا خوا خەڵقتی کردووە. ئاخر براینە مەعقول نیە تۆ کوڕێکت هەبێ تۆ سەبەبی بوونی ئەو بی بە تەشبیه نەبێ ئەمە یەعنی بۆ نمونە ئەیهێنمەوە ئەڵێ بە نمونە ئینسان شتەکان جوانتر تیئەگا تۆ کوڕێکت هەبێ زۆر عەزێتت پێوە خواردووە حەتا گەورەی ئەکەی ئەوەنە دەسی دار ئەگرێ ئەڕوا ئەبێتە دوژمنی تۆ و ئیش بۆ غەیری تۆ ئەکا بۆ دوژمنەکەت ئەکا یەعنی مەعقولە من ئەوەنە عەزیەتم بەم کوڕەوە خواردووە ئێستا ئەم کوڕە هەر ئاواتم ئەوە بوو ڕۆژێ لە ڕۆژان یارمەتیم بدا دەسی دار بگرێ و یارمەتیم بدا ئێستا دەسی داری گرت بووە دوژمنی من و ڕۆیی یارمەتی دوژمنەکەم ئەدا دژ بە من ئەمە گەورەترین زوڵمە لە دنیا لەمە زوڵمتر نییە دەی بە تەشبیه نەبێ ئەمە بۆ خوای پەروەردگار بینی کە یەعنی مەعقول نییە مەعقول نییە و نابەجێیە تۆ خوا خەلقتی کردووە بڕۆی شەیتان بپەرستی شەیتان چۆن شەیتان پەرستن چیە خۆ تۆ ناڕۆی ئیبلیس بپەرستی هەرچی غەیری خوا بیپەرستی ئەوە تۆ کاری شەیتانت ئەنجام داوە غەیری خوا بۆیە ئەبێ زۆر ئاگامان لێ بێ یەکەم شت ئەوەیە تۆ عەدالەتت لەگەڵ خوایە هەبێ دوای ئەوە بەڕێزان لەسەر ئەو مەنهەجە بچی کە خوا بۆتی داناوە لات دا لە مەنهەجی خوا گەورەترین زوڵمت کردووە خوای تەعالا خەلقتی کردووە پاشان مەنهەجێکی بۆت داناوە و مەنهەجەکەش و پرۆگرامەکەش بۆ مەسڵەحەتی خۆتە خوای تەعالا ئەفەرمێ ئەمە مەنهەجی منە لە ژیانە وان هذا صراطی مستقیما فاتبعوه موسڵمانان ئیمانداران شوێن ئەم مەنهەجە بکەون مرۆڤایەتی شوێن ئەم مەنهەجە نەوەکەی ئادەم ئادەمیزادەکان شوێنی ئەم مەنهەجە بکەون لێی لامەدەن. وان هذا صراطی مستقیما فاتبعوه ولا تتبعوا السبل ئامان نەکەن نەکەن شوێنی مەنهەجێکی تری ئەملا ئەولا بکەون جگە لە مەنهەجی من. ئەمە ئایەتە براینە ئەمە ئایەت قورئانە خوای تعالی ئەفەرمێ ئەمە ڕێگا ڕاستەکەی منە مەنهەجەکەی منە وازح ڕوون پێغەمبەریشم بۆ ئەوە ناردووە بە ئێوەی ڕابگەیەنێ و بۆتانی ڕوون کاتەوە شوێنی مەنهەجی تر نەکەون ها. شوێنی ئەملا ئەولا نەکەون ها وان هذا صراطی مستقیما فاتبعوه دەی ولا تتبعوا السبل شوێنی ئەملا ئەولا مەکەون ئەملا و ئەولا ڕێ و ڕێچکانەکان شوێنی مەکەون خەسارەکەن ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله دوایی لە ڕێگای خوا لاتان ئەدا دوایی لە ڕێگای خوا لاتان ئەدا گەر لە شوێنی ڕێبازێکی تر بکەون. ئەم مەنهەجە جوانترین مەنهەجە، وەسەتترین مەنهەجە، میانڕەویترین مەنهەجە، بەم لا لادەی خەسارەکەی بەو لایش لادەی خەسارەکەی. ئەمە زۆر گرنگە، ئەمە دووەم شت. عەدل ئەوەیە لەسەر مەنهەجی خوا بچی. ئەها ئەڵێ امشی عەدل یانی ڕێ بکە بە ڕێکی، بە ڕێکی. ئەوە خاڵێکی تر. خاڵێکی تر لە عیبادەتە خۆشەویستەکانم، عەدالەت لە عیبادەتە، یەعنی چی عەدالەت لە عیبادەتە؟ عیبادەت چۆن هاتێ ئاوا بکە، زیاد بخەیتە سەری بیدعەیە، کەمیشی کەی تۆ بیدعەیە. عیبادەت وەکو خۆی. دوو ڕکات نوێژی جومعە دانرا دوو ڕکات بکە، مەیکە بە سێ، مەیکە بە یەک. جا عەدل ئەوەیە لە بەرنامەی خوا لانەدەی لە عیبادەتیشا. ئەوە زۆر گرنگە خۆشەویستەکانم لەو لاوە شیرکمان هەیە لەم لاوە بیدعەمان هەیە هەر کامیان یەعنی بکەی حەرامە ناوێ غەیری خوا بپەرستی و نابێ بە پێی مەنهەجێک بچی غەیری بەرنامەی خوا زیادە ڕەوی کردن تایە حەرامە ئەمجا عەدالەت لەگەڵ نەفسی خۆتە عەدالەت لەگەڵ نەفسی خۆتە چۆن یەعنی من چۆن عادل بم لەگەڵ نەفسی خۆمە بەڵێ عەدالەت لەگەڵ نەفسی خۆتە ئەوەیە کە فەرمانەکانی خوا جێبەجێ بکەی و خۆت دوور بگری لە حەرامەکان. هەر کاتێ شەیتان خەڵەتانتی دەستت چووە حەرامێکا زوو تۆبە بکە براینە تۆبە قەت تاخیر مەکەن قەت قەت ئیسە تۆ ئەمڕۆ گوناحێکت نەکردە مەڵێ دەی ئێوارش گوناحێکی تر ئەکەم ئینجا تۆبە ئەکەم نا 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 نەکەی ئیسە تۆبە بکە دوای ئێوارە شەیتان خەڵەتانتی ئەوەی گوناحەکەت کرد هەم تۆبەی تر بکە. بێ ئومێد مەبە و زیادەڕەویش مەکە لەوانەیە بمری نەگەیتە تۆبەکەی ترە بۆیە تەوبە لەسەر تەوبە. عەدالەت لەگەڵ نەفسی خۆتا ئەوەیە کە ملی ئەم نەفسەتە بگری بەرەو چاکە و فەرمانەکانی خوا جێبەجێکە، ملی بگری بەرەو چاکە بە قەدەر توانا و بە هەمان شێوە دووریشی خەیتەوە لە خراپە. نەیەلین نەفسمان زیاڵ بڕوا، نەیەلین زیاڵ بڕوا و شل ڕەویشی تیا نەکەین، یەعنی نان بخۆین ئەگەر نەیخۆین شل ڕەویە، ئەگەر زیاڵ لە حەدی خۆی یان لە ڕێگای حەرامەوە بیخۆین ئەوا حەرامە و تەواو. بە هەمان شێوە شەهوەتی ئارەزووەکانیش. عەدالەت لەگەڵ خەڵقا. ئەو خەڵکەی کە خوا خەڵقی کردووە لەسەر زەویا پێویستە ئێمە عادل بین لەگەڵیانا دادوەر ئیتر بە پێی ئەوەی کە هەتە ئیسە تۆ پیاوی ماڵی خۆتی وانیە تەنها پاشای عایلەکەی خۆتی پاشای ژنەکەتی ژنەکەت نائیب ڕەئیسە تۆ ڕەئیسی ئەو نائیب ڕەئیسە مناڵەکانیش ئەندامەکانی ناو ماڵتن تێگەی ئیتر تۆ ئەمە ئەمە مەلیکایەتیەکەی تۆ تۆ مەلیکی ماڵی خۆتی کاکە تۆ پاشای قەت قەت خۆت بەکەم مەزانە تۆ پاشای. خۆ ئەبێ عادل بی لەگەڵ ئەندامەکانا تۆ لەگەڵ خۆتا ئەبێ عادل بی و لەگەڵ ئەندامەکانی ناو ماڵیشتا ئەبێ عادل بی لەسەرەوە ئەگەر تۆزێ خوا شتێکی پێدای بوویتە مدیری دائیرەیەک وانیە مامۆسای مەکتەبێکی بڕێ تەلەبە زیاترا لەبەر دەستە تۆ ئەبێ عادل بی نابێ دەرەجەی ئەم کە ببینی ئەمە دەرەجەی کێ ناو ئەوش دەر نابێ لەبەر خاتر خزمایەتی لەبەر خاتر عەشرەتایەتی لەبەر خاتر کوڕ و باوکی لەبەر حەتا ئیسە کوڕەکەی خۆت لە مەکتەبەکە نابێ دەرەجەی زیاتری بەیتێ. عەدالەت وایە فەرق بەینی ئەوانە نەکەی لەبەردەستان هەروەها ئەبیتە مدیری مەکتەبێ لە بەین مامۆساکانە نابێ فەرق بکەی هەروەها ئەبیتە مدیری ناحیەیەک ئەبێت فەرق نەکەی لە بەین ئەو خەڵکە گشتی وەک یەک خزمەتیان بکەی هەروەها بە هەمان شێوە تا ئەبیت بە ڕەئیسی ئەم وڵاتە ئای ڕەئیسی ئەم وڵاتە ئەبێ زوڵم بکا. ئەمانەتەکەی ئەو قورسترە ئەبێ عادل بێ ئەبێ فەرقی بەینی کوڕەکەی و کوڕی خەڵک تر نەکا کچەکەی و کچی خەڵک تر نەکا نابێ پارە و سەروەتی ئەم وڵاتە بۆ خزم و کەسوکار و نەوەکەی خۆی بووە نابێ تەعدا بکا لە خەڵک نابێ فەرق بکا لە بەینی خەڵکە نابێ بیر لەوە ئەبێ بیر لەوە بکاتەوە کە ڕۆژێ ئەو خەڵکە مووچەیان دوا بکەوێ یەک ڕۆژ لەوانەیە یەک ڕۆژ ئەو مووچە دوا بکەوێ لەوانەیە خەڵکانێکە بن تو ئافرەت هەبێ لەوانەیە بە چاوەڕوانی ئەو ڕۆژە بێ خۆی گردوێتە ئەو ڕۆژە بێوەژنە هیچی نیە لەوانەیە ئەگەر تۆ مووچەکە یەک ڕۆژ دوا بخەی ئەو توشی زینایە بێ لەوانەیە زەلامێک هەبێ شەرم کا لە خەڵک داواکە نەخۆشە ئیحتیمالە یەک ڕۆژ مووچەکەی دوا بکەوێ ئیحتیمالەیە کابرا بمرێ. ئەمە هەمووی لەسەر تۆیە ئیتر ئیمامی عومەر ئەمە ئیمامی عومەر عادلترین حاکمی ئیسلام ئەوە ڕوونەکات و ئەفەرموێ من ئەترسم خوا محاسبەم کا ئەگریا ڕۆژێک ئەگریا سەحابەکان وتیان بۆ ئەگری خۆ تۆ ئەوەی تۆ ئەیکەی کەس نایکا فەرمووی واللە ئەترسم لە شوێنێکا جادەیەکم ڕێک نەخستبێ حەیوانێک بزنێک بەسەریا بڕوا من جوان ڕێکم نەخستبێ تەختم نەکردبێ پێی بخلسکێ قاچێکی بشکێ خوا لە ڕۆژی قیامەتا موحاسەبەم بکا لەسەر ئەوە. واللە نازانم چی بڵێم وەڵایی شەرمەکەم قسە بکەم لەسەر بزن لە ڕێگایەکە لە عێراق ئیمامی عومەر ها لە مەدینە ئەترسێ جادەکەی ڕێک نەخستێ بێ قاچێکی پێیەکی بخلسکێ قاچێکی بشکێ محاسبە بکرێ لەسەری و ئەشکرێ لەسەری. ئەشکرێ لەسەری. عەدالەت لەگەڵ خەڵکا زۆر گرنگە بەڕێزان حتی لەگەڵ حەیوانات ئەوە ئیمامی عومەر باس حەیوانەکە ها پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی ئافرەتێک نوێژی هەیە چی هەیە چی هەیە ڕاتە جەهەنمەوە بۆچی ڕاتە جەهەنمەوە پشیلەیەکی گردە کردێتە سجنەوە پشیلەیە پشیلەیەکە کاتە سجنەوە لەناو سجنەکە پشیلەکە نانی نادات یاوێ تا ئەمرێ بەهۆی پشیلەیە کەوتێتە جەهەنم و نوێژ و ڕۆژوو بۆ خۆی کردێتی تەواو تا ئەڕواتە جەهەنم و ئەی بیری لێ بکەرەوە کەسی ئەگەر بە ناحەق سجن کرابێ ئێستا تێگەی ماڵ و مناڵەکەی لەولاوە قڕ کرابێتە سەریانە الحمدللە خوایە بەس نەوێ بەس بەس ئێمە مەسولی ئاباکانمان و عاساکانمانین ئەگەر مەسولیە بوایەن چیمان بکردایە مەسولیەت ئاسان نیە بۆیە خوای تعالی ئەفەرمێ لە قورئانا قفوهم انهم مسئولون ئەفەرمێ ڕایان بوەسێنن ئەمانە مەسئولن یەعنی لێیان ئەپرسرێتەوە ناکرێ ئەمە ناکرێ تۆ خەمت نەوێ خەڵک چی بەسەراتێ بەسەراتێ ئەمرێ با بمرێ نەخۆشەکەی با نەخۆش کەوێ شێرپەنجەی توشە بێ با توش ببێ مهم ئەوەیە من گیرفانەکەم پڕە و خۆ مناڵەکانی من برسیان نییە و تێرن حول ولا قوة الا بالله عدل لە نەفەقاتە تۆ ماڵ و مناڵەکەت یعنی و هەموو خەڵکی ترش کاتێ نەفەقەیان یعنی عەدالەت بی زیادە ڕەوی نەکەی کاتێ تۆ مەسروف بۆ مناڵەکانتەکەی لە ماڵە زیادە ڕەوی مەکە هەر بۆ خۆت و بۆ ئەوانیش زیادە ڕەوی مەکە و هەروەها شل ڕەویش مەکە نە ئاوای پێ بکە نەش ئاوا. خوای تعالی ئەفەرموێ، ولا تجعل یدک مغلولة الی عنقک ولا تبسطها کل البسط فتقعد ملوما محسورا، بۆ ئەوەی لۆمەی خۆت نەکەیت و پەشیمانی هەڵنەکێشی، ئەفەرموێ ئاوا دەست مەنە قوڕت مەیەلە تیکە بچێتە خوارۆ، قەترەی ئاو بچێتە خوارۆ، یانی ڕەزیل بی، چروک بی، وە لەو لایشۆ ئەفەرموێ تەواو شلیشی مەکە هیچی تیا نەمێنێ و بەش نەکا، بەڵکو وەسەت بە بۆ خۆت بۆ ژیانی خۆت ئەمە سەربەرزە بی. وە هەروەها لە ئایەتێکی ترا خوای تەعالا فەرموێ، والذین اذا انفقوا لم یسرفوا، ئە ئەوانەی کە خەرجی ئەکەن مەسروف ئەکەن ئیسراف ناکەن تیایا زیادەڕەوی ناکەن هەمووی بفەوتێنن، ولم یقتروا، وە دەستیش نانوقێنن بەو شێوازە، وکان بین ذلک قواما، ئە ئاوا بە لێیشی ببەخشە لێیشی سەرف کە بۆ خۆت بۆ ماڵ و مناڵت بۆ خزم و کەسوکارت بۆ ئەو خەڵکە پێویستە پێویستیان پێیەتی، وە لێیشی بگرۆ بۆ حاڵەتی خەتەر و ناڕەحەتی و ناخۆشیەکان. یانی ئەمە هەموو شتەکان بەو شێوەتەن. عەدالەت لە بەینی ژنە. ئەگەر خوا کردی تو دوو ژنت هەبوو یا سێت هەبوو یا چوارت هەبوو عادل بە لە بەینیانە. خوای تەعالا لە قورئانا ئەمرەکا ئەفەرمێ ئەگەر نەتتوانی عەدالەت بی لە یەک ژن زیاتر مەیەرە. ئەگەریش عادل بووی ئەگەریش هێنات عادل بە لە نێوانیانا. لە حەدیثا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی ئەگەر لە ڕۆژی قیامەتا عادل نەبی لە بەین مناڵەکانتا لە بەین خێزانەکانتا بە شەلی دێیتە حزوری خوای پەروەردگار. بە شەلی دێیتە حزوری خوای یەعنی سە خەڵک هەیە ژنی هێناوە ژنی یا ژنی یەکەم یا ژنی دووەم ئیهمال یانی کردووە بۆ خۆی بە پای ناتە بان پاوە ئاکانە و مێشێک میوانی نییە بۆ خۆی لای ژنەکەی تر ئەو ژنەکەی تری ئیهمال کرد لا حول ولا قوة الا بالله نازانم والله نازانم ئەمانە لەو خۆشی بە مسلمان نازانم لەوە چ بێ بۆ مزگەوتیش لەوە ئەچێ مەسەلەن هەنێ لە تەعاتیش بکە ئەی قەینا ئەی ژنەکەی تر ئەی خۆ لەژێر زمەتی تۆیایە مشکلەم نییە چی ڕۆ دەبم لا حول ولا قوة الا بالله. هەروەها بەڕێزان عەدل لە بەینی مناڵەکانتە لە بەینی مناڵەکانتە طبعا عەدالەت لە بەینی مناڵە دوو جۆرە عەدالەتێکی عاتفی سۆز عەدالەتی مادی عەدالەتی عاتفی نابێ فەرق لە بەین کچ و کوڕ و مناڵەکانتا بکەی گشتیان نازیان بەیتەوە قەدەر توانا نابێ فەرقیان بکەی وەڵا بچکەکەم لە گەورەکە خۆشتر گەرەکە گەورەکەم لە بچکەکە خۆشتر گەرەکە نییە حەرامە فەرقیان مەکە لە عەدالەتا نازی گشتیان بکێشە هەر هەموویان بە یەک نازیان وەک یەک بکێشە ناز لایەن مادیش وەکو یەک ڕۆژێکیان نوعمانی کوڕی بەشیر خۆی ئەگێڕێتەوە فەرمێ باوکم دوو ژنی هەبوو ژنی دووەم پاداگیری کرد من لە ژنە دووەمەکەم بووم ئەڵێ پاداگیری کرد وتی ئیلا ئەبێ مڵکێکی هەبوو ئەبێ بیکەیتە ناو ئەم یانی کوڕەکەی منو مهم هات وتی بیکەرە نایەوە ئەڵێ ئەمیش وتی یەکەمە نایەوە تەواو وتی ئیلا ئەبێ بڕۆی پێغەمبەر بکەیتە شایەت چونکە پێغەمبەری کردە شایەت هەت ناتوانێت انسحاب بکە ئەڵێ چوو بەلای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وتی ئەی پێغەمبەری خوا کچەکەی فڵان ئەیزانی کچەکەی فڵان ژنی ئەبە کچەکەی فڵان تەکلیفی لێ کردم کەوا شتێکم هەیە مڵکێکم هەیە بیکەمە ناو نوعمانی کوڕێەوە داوای لە منیش وتمە باشە ئەڵێ ئیلا ئەبێ پێغەمبەر شایەت بێ فەرمووی بەشیر هەموو مناڵەکانت ئەمەت پێدان هەموویان یعنی ئەوەی ئەو مڵکە داتە ئەم و داتە ئەو طبعا بەر لە ئەوە ئینسان ئەگەر بمرێ ئەگەر مڵکی دابەش کرد ئەبێ عەدالەت دابەش کە حتی نابێ بێژێ وڵات دوو بەشی ئەدەمە کوڕەکە و کچ بەشێ ئەبێ هەر هەموویان وەک یەک چونکە تۆ ئەمە میرات نییە ئەمە ئەمە هەدیەیە هەدیە ئەبێ کچ و کوڕ وەک یەک بەریکەوێ. وتی نەوەڵا بەس بۆ بەس بۆ نەعمان کردمە ئەمە دایک نەعمانە پای داگیر کردە وەڵی لا ئەبێ هەب دەیوتی وەڵی برا ئەمە عامە نەعادلە من ئەمە نای ئیلا ئەبێ بۆ گشت مناڵەکان دیکە و جا من ئەبمە شاهد ئەڵێ باوکم هاتۆ تەواو وتی تر نایکەم نایدەم پێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووە ئەمە مشکلەیە خۆشەویستەکانم ئەبێ ئاگامان لێی بێ. تەکانم ئاخر بابەت کە حەزەکەم عەرزتانی کەم. بەرامبەر بە خەڵک کاتێ قسە ئەکەی عادل بی یانی کاتێ باس یەکێک ئەکەی عادل بی نە زیادەڕەوی بکە و بەرزی کەرۆ سەری بگەینە ئاسمان نە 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 بیخەرە زەویش خۆی چۆنە ئاوا ئەگەر باست کرد خۆ باسیش نەکەی باشە بەس ئەگەر باست کرد ئەگەر ناچار بووی باس کەسێ بکەی ئینسافت هەبێ لە باس کردنا زیادەڕەوی مەکە و شل ڕەویش مەکە. نیە یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت هیدایەتمان بدەی نوری ئیمان بخەیتە دڵەکانمانەوە دامەزراومان بکەی لەسەر دیندارێتی. یا ڕەبی خوایە ئیسڵاحی حاڵمان بکەی شیفای نەخۆشەکانمان بدەی بەتایبەتی ئەوانەی کە داوای دوعای خێریان لێ کردوین ئەو نەخۆشانەی کە داوای دوعای خێریان لێ کردوین یا ڕەبی خوایە شیفایان بدەی یا اللە یا کەریم یا اللە یا ڕەبی ڕەحم بە مردوەکانمان بکەی یا ڕەبی خوایە کوردستان لە بەڵاو موسیبەت بەدوور بگری کاربەدەستانی عادل و دادپەروەر بکەی ئامین ئامین.